سلاوتان لە بێتوەم کاتان باش لاگەڕەکی ڕزگاری تازەم دوو ڕۆژ لەمەوە پێش ڕووداوێکی لێچوونی غاز بەهۆیەوە کە تەقیوەتەوە لەم ماڵی کە لە پشتی منەوەیە و ئەم ماڵە کە لە ڕزگاری تازەیە دوو ڕۆژ لەمەوبەر کە لە شاری سلێمانی و لەگەڕێکی ڕزگاری تازە بەهۆی لێچوونی غازەوە تەقینەوەیەک لە ئەم ماڵەیە ڕوویداوە. ماڵەکە دوو کەسی بە ساڵاچووی تیایە ئەژی و ئێستا ئاسایش و تیمەکانی پۆلیس گەیشتنە ئێرە بۆ دەدادەچوون بۆ ئەم ڕووداوە. هەڵبەتە دوو ڕۆژ لەمەوە پێش بووە. منم ئەوێ لەگەڵ یەکێک لە خانەوادەکە قسە بکەم، بزانم ڕووداوەکە کاک نەورۆزی مانگر سڵاوە لێبێت، بزانم ڕووداوەکە چۆن بووە کە ئێوە وەکو ڕێکخراوی فریادڕەس هاتوونەتە ئێرە؟ پێش ئێوە تەبان شارەوانی هاتووە، ئاسایش هاتووە، پۆلیس هاتووە. ئەو غازەی کە لیچووە بە شێوەیەک لیچووە کە تاو ماڵەکەی پڕ کردووە، خانمەکە لە ژوورەکەی تریانە کە تەباخەکەی داگرسانەوە بە شێوەیە تەقیوەتەوە کە ماڵەکەی هەر هەمووی هەڵتەکانەوە. ئێستا ئەم ماڵە جۆڵاوە، یعنی تەسەورەکە مەگەر شارەوانی خەڵک منێری خەڵکی مەختەس بۆ ئەوی سەیریکەن ئەم خانووە ناڕووخێت، چکە لە سەربانە بۆ پانتایی 4 سانتیم لە ماڵەکانی تەنیشتیەوە جاواتەوە لە ناوەوە پەنجەری پیاوانەماوە مەتوەخ مساعد مەپەخەکەی بەتەواتی بەرز سەقفەکە لێبێتەوە چۆتە سەربان ناوەی هەموو تێک چووە. بەهۆی لێچوونی غازەوە بووە کە بۆ گەرمکردنەوە بەکاریە یاخود بۆ تەباخ بووە. بۆ تەباخ بووە، بەڵام مشکلەکە لە چیە؟ غازی ئێستا بۆنی نایە، غاز جاران بۆنی هاوە کە کرایەوە هەستی پێکە کە غاز کراوەتەوە ئەو کاتە خۆ دەپارێست، بەڵام غازی ئێستا بە هیچ شێوەیە بۆنی نایەت و هەتا کارەساتێکی ئاوە ڕوە. تاوان خۆشبەختانە ئەوکو کارەساتە دڵتەزێنەکەی شاری سلێمانی ئەوەی کە ڕوویە 15 کەس شەهید بوون لە ماڵەیە دوو کەسی تیا بووە، بەڵام شکوری چیان لێ بەسەر ناتوە. حەریقیشانە بووە بۆ کوژانەوەی ئاگرەکە کۆنتترۆڵ کراوە. بەڵام دوو ڕۆژە تاساون ئەو بۆیە حەز ناکەنانی کەسیان لانی پەیوەندیداریان یەکسەر ئاگادار کردوتەوە؟ نەخێر، یەکەم کەس تەلەفۆنیان بۆ من کرد، ئیتر منیش هاتم، بەڵام کورسات هاو لایڤێکی کرد و دوایەوە تەلەڤیزۆنەکانی تەراتەوە جەنابیش هاتم. لە ماوەی ئەم دوو ڕۆژەدا ئەمە دوو حاڵەتی ئاوا لەو شێوەیە ڕووبات، هۆکارەکەی بۆ چێ گەڕێنەوە؟ علاقی بە سیستەمی سوتەمەنی ئەم شارەوە، یعنی تەواو نیە، زۆری تەواو نیە. ئەوەی حادثە ناخۆشەکەش کە ڕووی ئەوەی شۆفاچە دیارە غەڵەتێکی غەر غەڵەت بووە لە ڕێگای غەڵەتەوە ئەو کارەساتی لە کەوتوتەوە. ئێمە بکرێت بۆ ئەوەی کە ئەم جۆرە ڕووداوانە جارێکی ڕوو نەدەنەوە. ئەزانی ئەم پێویستە ئایدیای چوان هەبێ کە بە خەڵک بڵێن چۆن خۆی پارێزێ کە بێزگەلەوە نەوت تەوزیعکەن نەوت لەو هینە باشتر لەو غازە باشترە. ئێستا زستانە خەڵکیشی زۆر چاوەڕێی نەوتەکە کاتێک ئەزانی نەوت کاتێکگا بەدەست ئەبێتەوە بە هاوین تێگشتی پێویستە بە شێوەیەکە ئەو غازە حکومەت زەختیان لێ بکە کە بۆنەکەی تێکەنەوە. باشە، ئەو زیانانەی کە هەیە هەر مادیە؟ بەڵێ، بەڵام خۆشیان تاساون تۆ خۆت زانی وەکو حاڵەتیشی دەرونی تاماوەکی زۆرە من لە مێشکیانە منێت کە لێرەیە ئەژین بە تەمەنن؟ بەڵێ، هیچ چەند خانچینی شارەوانیە ئەوی کەشان مامەسای هەردووکیان لێرە بوون کاتی ڕووداوەکە؟ بەڵێ، هەردووشیان لێرە بوون. هیچ مناڵێکیان هەیە؟ بەڵێ، کوڕەکانە ئەویش لە جامیعە ئاخێنێ، کوڕێک کەشیان لە ئوکراینە. ئەوە تاوانم خەبەری یەکسەر کە بستێتی تووشی شۆک بوو. بەستتر هیوادارین من داوا لە حکومە دەکەم، تەلەفۆنیشم لەگەڵ پارێزگای سلێمانی کاک هەڤۆڵ ئەبوو بەکر کرد، وتی لیژنێکمان دروست کرد بۆ ئەوەی قەرەبووی ئەم کارەساتانە بکاتەوە. هەر لێرە شەو من پەیامێکە نێرم بۆ سەرۆکی یەشێتی نیشتیمانی کوردستان مام پاڤڵ تاڵەبانی کە لیژنەیە بنێرێ قەرەبوویان بکەنەوە. خۆش بێ ئەمریکا ئەیبینن لە گەڕەکی ئەزگاری ئەگەر هاوکارم پیشانی بدات پەنجەرە بە ئێوا شوشە بە جاوی ماڵەکەەوە نەماوە کە هەمووی داڕووخا و داڕماوە کە ماڵەکە دوو کەسی بە ساڵاچووی تیایە ئەژی، بەڵام بەهۆی ڕووداوەکەی گەڕەکی کازیوە کە دوێنێ ئەوارە ڕوویدا بوو میدیاکان لەو ڕووداوە ئاگادار نەبوونەتەوانێ و بێن و کە ئەم ڕووداوە ڕووماڵ بکەن. ڕووداوەکە دەنگێکی گەورەی هەبووە کە من قسەم لەگەڵ ئەو کەسانە کرد کە لێرەیە بوون و دراوسی ئەمان بوون، تەنانەت دراوسەکەی تەنیشتیان دەڵێت کە دیواری بینی هەردوو ماڵەکە تەقیوە، بەڵام هیچ زیانێکی یانی لێ نەکەوتەوە، تەنها زانی دارایی هەبووە. زیانێکی زۆر بە خانووەکە
كوتوك وخوشيان كأماجيان بيدا خواني مالكاش كباسي لو كردوا بيشتر لسرتاوا بهوي ردا كوا اجر كوتوتو وبهوي اجر كوجينوا كلنا مالكايا هبوا اجر كان كنترول كردوا وبرغري شارساني سليمانيش فريان كوتونو كنترولي شونا كان كردوا اجر هاوكارم بشاني بدات كاليرا امريكا اي بينن شوشي بيونا ماوا وليرا شابه همان شوا كلايلونيان بيو كردوا ونو مالكان هموي بسريكا دراوا بو اويكا تشاكي بكن امجلكاتي كايكا اواري دوني لا غراكي كازيوي دو لا شاري سليماني رداوي ديكي همان شوا بلام او با سخت تركا غازي ال بي جي بو تقيوا وبهوي و سمال كا زياني امبركو تو يكي كان تختي عرز بو بهوي و 15 كاس زياني لدزداو و 15 كاس ديكاش بهوي او رداو و بریندار بونو لا نخوشخانو هشتیان اساروانی مال اوکرانو و سبین جواب ریاره با مراستیمی کی شایسته که او 15 کس به خاک بسپرن امر داوا پیری روی داوا که راگان نکن اگر نکراو نتوا بلام اوی که هبوا امیش به همان شوا به هوی لیچونی غازه و بوا رو داوا که روی داوا.